یەکێتی پێویستی بە نێوبوونەوە هەیە، پێویستی بە کۆنگرە هەیە، بەڵام ڕێوشانەکانی کۆنگرە دەبێت دیاری بکرێت و دەبێت بە هێواشی بیر لە قۆناغی داهاتووی یەکێتی بکەین. یەکێتی بە هەموو هەواڵەکانیەوە جوانە، بۆیە ئەگەر ئیرادە هەبێ من پێم وایە یەکێتی ئەتوانێت سەرکەوێ بە سەر تەنگ و چەڵەمەکانە. چەند جارێکی کەژوتومە لە مابینی کۆنگرەی دوو کۆنگرەی سێ دە ساڵی نێوانە، بەڵام لەبرۆی مام حزووری هەبوو و یەکێتی توانی بڕیاری گرنگ بدا و توانی سەرکەوێ بەسەر تەواوی ئەو تەنگ و چەڵەمانەی کە داهاتە پێش. ئێستش ئەو هەواڵانەی ئێمە بەشی زۆریان تەمەنێکی زۆریان لەگەڵ تەجروبە و لەگەڵ حیاتی سیاسی جەنەبی مام جەلال بڕێ کردووە. ئەگەر لە سەدی سی سەدی سی و پێنجیش سوود لە تەجروبەکانی مام وەربگرین و بە یادی خۆمانی بێنینەوە، من پێم وایە زۆر بەباشی ئەتوانین ئەم قۆناغەشتیە پێڕێنین و یەکێتیش بەی هەموومان بمێنێتەوە.